دوای دەست پێکردنەوەی جموجۆڵە بازرگانیەکان لە دەروازە سنووریەکان نێوان هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران دوای داخستنیان بۆ ماوەیەکی زۆر ئێستا کەمترین ئاستی ئاڵوگۆڕی بازرگانی و هاتوچۆی گەشتیاران لە دەروازەی سنووری حاجی ئۆمەران بەدی دەکرێت. داوا لە حکوومەتیەکەن کە کاراسایی بۆ بازرگانەکان بکە، چونکە کاراسایی کرا زیاتر شتومەک بێت لە هاوردەکرێ و لە بازاردا هەرزانتر شتومەکەکان هەرزانترە بن. پێشی وڵی 45,000 نیشە کرد، بەڵام ئێستا ڕۆژانە ئێستا 15,000، 20,000، 10,000 لێرانەش ئێستا مەلۆن نیە بچینە عدودی بچینە ئەو دیوی ئێرانی و بەسەر لە دیوی عێراقی خۆم لە دیوی کوردستانی ئیشەکەین. بە بەراورد لەگەڵ پێش داخستنی سنوورەکان، جموجۆڵی بازرگانی و گەشتیاری لە دەروازەی سنووری حاجی ئۆمەران بە ئاستێکی فراوانتر دەبیندرا. کەچی ئێستا نزمترین ئاستی ئاڵوگۆڕی بازرگانی لێوە ئەنجام دەدرێت. بازرگانانیش نیگەرانن لە زۆری باج و ڕسومات و ڕسمی گومرجی و چەندان ڕێکاریتر کە گرفت بۆ بازرگانان دروست دەکات. کە مەرزەکان داخران و دوا بەدوای ئەوشکەکرانەوە سنوورەکان ئێستا سستیەک لە نێو مەرزەکە لە ڕووی بازرگانیەوە دەبیندرێت. ئەو سستیەش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە چەند شتێکەیە خاڵەکێ لە ناو مەرزەکەدا کە زیادە ڕۆیان پێدەگوترێت، دوا تا زیادن لە ڕووی گومرجیەوە. بۆ نمونە مەسەلەن ئێستا نەقلبەڕی هەیە، کۆمپانیای نەقلبەڕی کە شتێکە خۆی لە خۆیدا زیادە و زیادە لە تازیر وەردەگیرێت و هەروەها تەئمیناتیش ئەویشیان کە خاڵێکی زۆر گرنگە لە هەموو بارێک وەردەگیرێ. پێویستە ئێمە داوا دەکەین لە حکوومەتی هەرێمی کوردستان کە ئەوانە کەم بکاتەوە، ئەو کۆمپانیا ئەهلیانە نەمێنن بۆی بتوانین کاڵاکانمان بەباشی لە ئێران و هاوردەی هەرێمی کوردستان بکەین، یان بتوانین بە شێوەیەکی ئاسانتر کارەکانمان ئەنجام بدەین. دوای ڕفراندۆمەکەی هەرێمی کوردستان بە بڕیارێکی حکوومەتی عراق، ئێران تەواوی دەروازە سنووری و ڕسمی و ناڕسمیەکانی بەڕووی هەرێمی کوردستان داخست. بەهۆیەشەوە قەبارەی ئاڵوگۆڕە بازرگانیەکان لە ئاستێکی خراپدا بوو. دوای کردنەوەی سنوورەکانیش سنووری حاجی ئۆمەران نەگەیشتۆتەوە ئاستی پێش داخستنی. دوای کردنەوەی دەروازە سنووریەکان و دەستپێکردنەوەی جموجۆڵە بازرگانیەکان، بەڵام لە ئێستادا کەمترین جموجۆڵی بازرگانی لە دەروازەی سنووری حاجی ئۆمەران بەدی دەکرێت. بازرگانانیش پێیان وایە کاراسانی لە دەروازەکانی تر وای کردووە بازرگانان ئەو دەروازە سنووریە جێبێڵن و لە دەروازەکانی تر کە پەیوەستە بە کۆماری ئیسلامیێران و هەرێمی کوردستان جموجۆڵە بازرگانیەکانی خۆیان ئەنجام بدەن. اسماعیل عوسمان، کورسات نیوز، دەروازەی سنووری حاجی ئۆمەران.